بەناوی خوای بەخشندە و مێرەبان من عیمران ئەمیر خۆشحاڵم لە ئەڵقەیەکی نوێی بەرنامەی پەیامی تۆ بە ئێوەی خۆشەویست شاد دەبمەوە. خۆشەویستانم ئەمڕۆش لە نێو پێشەنگای کتێبین لە شاری هەولێر. چەند تەوەرەیەکم بۆ کردوون لەسەر کتێب خوێندنەوە. بەڵام ئەمڕۆ تەوەرەکەم جیاواز لە تەوەرەکانی تر باسیەوەکەم هۆکاری نەخوێندنەوەی کتێب بۆچی دەگەڕێننەوە؟ ئەخۆ هۆکار چییە خەڵکی ئێمە زۆر کەم کتێب دەخوێنێتەوە؟ ئایا پێگە ئەلیکترۆنیەکان و سۆشیال میدیا شوێنی کتێب دەگرنەوە؟ ئەم پرسیارانە و چەندین پرسیارتر تایبەت بە خوێندنەوەی کتێب لە هاوڵاتیانی شاری هەولێر دەکەم. من دەپرسم و ئێوەش بینەری بەرنامەکەمان بن. کە گەنج کە پارەی لە بەرچیدا نەبوو، ڕەوشی ژیانی خۆش نەبوو، بیر لەوەی ناکاتەوە کتاب بخوێنێتەوە، بیر لەوەی دەکات دەکاتەوە چۆن بژێوی ژیانی دابین کات. کە سیستەمێکی تەندروست دەبوو ئەو کات ئەتوانی گەنجێکی خوێنەر قوتابیەکی خوێنەر پێ بگەینی. بۆ ئەم نەخوێنەوە کە بین بە زانا و عالم بۆ بخوێنەوە کە بەڕاستی فێڵمان لێ نەکەن چونکە لەم سەردەما سەیرەکەی هەموو ژیانمان دزراوە. خودی سیستەمی خوێندن لە کوردستاندا بە تایبەت بە شێوازێکە ئیعتیماد دەخاتە سەر دەرەجە، ئیعتیماد ناخاتە سەر فێربوونی تاکەکان. تۆ وەکو گەنجێک پێت وایە هۆکاری نەخوێندەواری خەڵکی ئێمە بۆچی دەگەڕێنیتەوە ینی ڕێژەی ئەو کەسانی کە کتێب دەخوێندنەوە زۆر زۆر کەمە تۆ لە هاوڕێکانت چەند کەسیان کتێب دەخوێندنەوە؟ زۆر کەم ئەنی بەدەست بەدەست دەژمێردرێن یەک دوو سێ. باشە چەند هاوڕێت هەیە؟ زۆر زۆر زۆرن. یانی ئەوانەی کە کتێب دەخوێنەوە لە پەنجەی دەست هەژمار زیاتر ناکەن؟ بەخوای سێ چار برادەرم دەخینەوە یەک لەوان هەبرامە یانی وەکو برادەرە لەگەرم بەس ینی ڕێژەکەی زۆر کەمە. باشە هۆکار چییە گەنجی ئێمە گەنجی ئێمە نایخوێنێتەوە کتێب ناخوێنێتەوە پێت وایە تۆ وەکو گەنجێک هۆکارەکەی چییە؟ لە ئێستادا هۆکاری سیاسی ڕەوشی سیاسی وای لە گەنج کردیە بیر لە کتێب خوێندنەوە نەکا کە گەنج کە پارەی لە بەرچیدا نەبوو ڕەوشی ژیانی خۆش نەبوو بیر لەوەی ناکاتەوە کتاب بخوێنێتەوە بیر لەوەی دەکات دەکاتەوە چۆن بژێوی ژیانی دابین کە ینی گەنجەکە کە دەستە کولیە 2003 زای لە بەرگدانە و بژێوی ئەو ڕۆژە پێدابین ناکرێت فکرەوە ناکاتەوە بخینتەوە خۆی بەرەو پێش بە ئەنە هۆکاری سەرەکیەوە. ئەنی پێ دوای ئەم قەیرانی داراییە بڕینی دەرماڵەی قوتابیانی زانکۆ هۆکاری سەرەکی بووە لەوەی کە گەنجانی ئێمە قوتابیانی زانکۆ پشت لە خوێندنەوە و ینی زیادکردنی معلوماتی خۆیان بکەن؟ بێن هۆکاری سەرەکی نا ینی گەنج هەیە هەر بەخۆی حەزی لە خینەوەیە هەشە لە بە ئەوەی ینی دابڕایە لە خوێندنەوە ئەنی کاریگەری خستۆتە سەری. باشە تۆ گەنجێکی دەخوێنیتەوە وانە؟ باشە خوێندنەوە چ کاتێکت لێ دەگرێت تۆ دەتوانی یعنی کاسبی بکەی و بشی خوێنیتەوە؟ من شەوان حەڕەسم سبەینان دەچمەوە کولیەش کە دێمەوە دەخەوم شەوەر دەستم سەعاتێک دوو دەخوێنمەوە. یعنی هیچ خوێندنەوە هیچ کاتێکی وای لێ نەگرتوو ینی خوێندنەوە وا دەکا فێرە بیرکردنەوەم دەکا کە فێرە بیرکردنەوەش بووم بیرێک بۆ خۆم دادەنێم یانی بیر و ڕای خۆم دەبێت. ینی بەرنامە ڕێژی بۆ ژیانی خۆدان نێ مەبەستت لەوەیە؟ مەبەستمە بیرکردنەوە فێرە بیرم دەکا. بەخۆت و خێزانە لێرە هاتوون بۆ کڕینی کتێب؟ بەڵێ بەڵێ. باشە بۆچی کتێب ئەکڕن ینی کتێب چی بە ئێوە بەخشیوە پێشتر کە ئەمڕۆش ئامادە بوون لە پێشانگەی؟ ئینسان عادەتەن لۆ ژیانی ڕۆژانەی خواردنی دەخوا لۆی بەردەوام بی لە ژیان لۆ عەقڵیشی پێویستە کتێبی بخینتەوە لۆی تێبگا لە بیرە جیاوازەکان کەسایەتەکان چ دەربارەی لایەنەکانی ژیان دەرن دەربارەی مێژوو دەڵێن دەربارەی دین دەربارەی فەلسەفە دەربارەی زانست لۆی ئینسان بیری بکرێتەوە پێویستە کتابی بخینتەوە ئەمەش ئەوڕۆ هاتینە داشکانێکی باش کرایە هەرزانترە لەو قەیرانەی هاتینە کتابی بکڕین. سەرکەوتوو بن باشە تۆ چەند هاوڕێت هەیە؟ بەسای ئەو ڕێکخراوان ئیشی لێ دەکەین تقریبان زۆر با بڵێن هاوڕێی نێزیک تقریبان لەوانێ 21. باشە لەم بیستی هاوڕێیە چەندیان کتێب دەخوێننەوە؟ بەخوای ئەو پەڕی ئەگەر شەش حەفت. باشە هۆکار چییە ینی ڕێژەی خوێندنەوە ینی خوێندنەوەی کتێب لە نێوێمە زۆر زۆر کەم بووە؟ وەڵاهی گەنجی ئێستا پەبجی هەبی ئەتاری و ئەو ئەنی ئەنیمەی شتەکان هەتا حەد دەچی لەوانێ فلیم و فکرە شتێ تاقی ناکە بەڵام ئەتاری زۆر پلیستیشن ئێکس بۆکس پلی چار ئەو پەبجیە نمونەکەم باس کرد ئەی ڕۆژە چوومە شەریکەی لە شەرکەی لە ئیدارەی لەگە مەسۆ شابەکەم چوم تەمەشا دەکەم سەلاممان کرد. عەلەیکە سەلام پەبجیان دەکرد یعنی جواب سەلام گوتم وەرە با بگەڕێینەوە یعنی هەم لە ئیدارەی هەم لە گەنجی هەم لە ئەوەندە خەریکی شتی بەسە ها بەس حەفلە و شتە دنیاییەکانن ئەوەندە خەریکی دوو کتابی نینە شتێک جێیەکی بگرە کتابخینەوە جێیەکی دەگری لە عەقڵی ئینسانی بەڵام هەندێک شتێ دەڕوا و کاتیە تەواو ناگەڕێتەوە. ئەو پۆبجیە ئەوەندە کاتی تێکداوە تەنانەت تەسیری لەسەر کتێب خوێندنەوەش کرد. ئەوجا ئەوەی ئەمن بزانم هەر گەمەی 40 دەقەیە وەرە بزانە بە 40 دەقەی ئەتوو لە کتابە چی چەندی دەخینیەوە با کتابەکە گەر بە زمانێکی زۆر قڕز نووسرابی دەتانی دوو جار مەسەن 20 پەڕی بخینیەوە 10 پەڕی بخینیەوە دەتانی دوو جار پێی دابچیەوە 40 دەقە لەگە ئەوجا گەمە چیش ناکەن هەر لەوانە چەند گەمەک دەڕۆ بە شەوی شەوی دەبتا ئەوە چیش یعنی وە لێ دەکات و دایم بەردەوام بی لە گەمەکردن لە ئەنجامەکەش لە خۆشیان بپرسە دەرێ ئیسفادەی نییە. باشە یعنی پێت وایە ئەم تەکنەلۆژیا هۆکاری سەرەکی بوو بۆ نەخوێندنەوەی کتێب؟ نا ئێستا ئەمن لۆ خۆم چەند پەیجەکم هەر لە فەیسبوک خۆم چەند پەیجەکم see first کردە کە دێم دێمە فەیسبوکی بێزگە لە ئەوەی متابعی برادەرەکانی خۆم دەکەم تەماشا ئەو پەیجانە دەکەم بزانم چیان بڵاو کردو یا چەند نووسەرەکەی بزانم چیان بڵاو کردو لەوانەیە لە ڕووی کتێبەوە مەسەلەن هەندێک جار ئەتوو ڕووداوەک ڕوودەدا ئەتوو ناتان یەکسەر مەسەلەن نووسەرەکە نایکاتە کتێب بەڵام یەکسەر ئەتوو دەربارەی ئەو ڕووداوەی کە نووسینەکی دەنووسی با زۆر درێژیش بی دەتانی بیخینیەوە بە ئاسان دەکاتە بەردەستت بەڵام کتێبەکە مەسەلەن مەسەلەن دەکرێتە کتابەک لە ماڵێ دەتوانانی هەڵی بگری بیکەی هەدیە لۆ برادەرەکەت شتێکی زۆر جوانیش ئێستا پێم خۆشە باو بی لە جاتی لە عید میلادی لە جاتی کێکەک و مەسەلەن چەپکە گوڵێکی بووە کتابەکی لۆ بە زۆر زۆر باشتر دەبی یا ئەو ئەو عیدی میلادە تایبەتە بەم خاتوونەیە خاتون هاوڕەکانی تۆ چۆنن لەگەڵ کتێب خوێندنەوە؟ ئێمە زۆر باشن. باشن؟ چەند هاوڕێت هەیە یعنی کە کتێب دەخوێننەوە هەستەکەی بەردەوام؟ نزیکەکانم هەمووی دەخوێننەوە. هەمووی دەخوێننەوە. باشە تۆ هەست بە خۆشیەکی جیاوازەکەی لەگەڵ ئەو کەسانی کتێب دەخوێنەوە لەگەڵ ئەو کەسانی کە کتێب ناخوێنەوە یعنی ڕۆشنبیری خوێندنەوەیان نییە هەستە لە نێوان هاوڕێکان هەستە بەوە کردووە؟ ئەکید تێگەیشتیان تێگەیشتنیان زیاتر دەبی لە بۆ بەرامبەر قسەکردنیان هەموو شتانە کتابە. قەت کتێبێکت بە دیاری داوەتە هاوڕێکت؟ زۆر. باشە کتێبێک بدرێت هاوڕێکەت باشترە یان گوڵێ؟ پیاوەکەت وتی پیاوەکەت وتی کتێب نازانم ئەتەوێت لە قسەی دەرچی یان نا؟ دەرناچم. دەرناچیت؟ سەرکەوتوو بن. باشە من من دڵنیام خێزانێک ئاوا لێرە پێک بێت و ئاوا خێز منداڵێک لەدایک بێت لە نێو ئەم کتێبانە مناڵێکی خوێنەوار دەرەچێ باش ئێوە تا چەند پێتان وایە تۆ بە سەرەکی کە پیاوی تا چەند پێت وایە ینی ژینگەی ماڵەوە تەسیری لەسەر خوێندنەوە کردووە ینی دایک و باوکان ناخوێندنەوە بۆیە منداڵەکانیش نەخوێندەوار دەرەچن؟ بەخۆی کە داک و باب خیندەوار بوو و سەرڕای ئەوەش بەس خیندەوارەکە پێویست نییە لە ماڵەوە کتێب بخوێنێتەوە کتێب ئەساسە زۆر زۆر کە منداڵ دەبین منداڵ ڕنگدانەوەی تەسەرفاتی داک و بابتی بە سەتان نەوەتی مەسەرەن دەبینی داک و بابی کتابی دەخینتەوە تەمەشا دەکە ئەو کتابە چییە لۆ دەخینتەوە یان ئەگەر دەرێ با ئەمنیش چاو لەوان بکەم ئەگەر داک و بابەکەی قدوە بن پێشەنگ بن لۆ چاردەوروبەری خۆیان ئەوش حەول دەدا و چیوان بی بەڵام ئەگە هاتوو داک و بابەکەی نەخینتەوە و کەسەکی عاتەم بە مشکلی لێ دەرچی منداڵەکەش داوانێ لە خۆی فکر دەکاتەوە دەڵێ ئەوان ناخینەوە مەسەلەن ئیسفادەیان نییە تێدەگا ژیانی وان چی بەس کوو بووە. کە گەنج کە پارەی لە بەرچیدا نەبوو ڕەوشی ژیانی خۆش نەبوو بیر لەوەی ناکاتەوە کتاب بخوێنێتەوە بیر لەوەی دەکات دەکاتەوە چۆن بژێوی ژیانی دابین کات. کە سیستەمێکی تەندروستی دەبوو ئەو کات ئەتوانی گەنجێکی خوێنەر قوتابیەکی خوێنەر پێ بگەینی. بۆ ئەم نەخوێنەوە کە بین بە زانا و عالم بۆ بخوێنەوە کە بەڕاستی فێڵمان لێ نەکەن چونکە لەم سەردەما سەیرەکەی هەموو ژیانمان دزراوە. خودی سیستەمی خوێندن لە کوردستاندا بە تایبەت بە شێوازێکە ئیعتیماد دەخاتە سەر دەرەجە ئیعتیماد ناخاتە سەر فێربوونی تاکەکان. ئەبینم خەریکی کتێب خوێندنەوە و وەبزانم کڕینی کتێب. بەڵێ بەڵێ. نێوانت چۆنە لەگەڵ کتێب؟ وەڵا الحمدللە باشە، کتێب خوێندنەوە شتێکی گرنگە بەڕاستی پێویستە هەموو کەسێک بتوانێت بە تایبەتی لەم پێشانگانە سوودێکی گەورەی هەیە چونکە داشکاندنێکی باش کراوە بۆ کتێبەکان ئەتوان سوودی لێ وەربگرین. تۆ مامۆستا یانی بە دیاریکراوی لە هەفتەیەکا چەند سەعات دەخوێنیتەوە؟ وەڵای ڕاستەکەی من لە هەفتەیە نا بنتوانم بڵێم ڕۆژانە 50 تا 60 لاپەڕە کتێب ئەخوێنمەوە بەڕاستی، چونکە من بەردەوام خوێنەرێکی بەردەوامی کتێبم و پێم وایە ئەو کەسەی ناخوێنێتەوە وتەیەکی ناودارێک هەیە ئەڵێ ئەو کەسەی ناخوێنێتەوە حاڵی باشتر نییە لەو کەسەی کە نازانێت بخوێنێتەوە. ئێمە بۆچی بخوێنینەوە بەڕاستی؟ بۆیە بخوێنم بەلای من یعنی ئەوەیە کە بۆچی بخوێنینەوە بۆ ئەوەی بخوێنینەوە بۆ ئەوە نەخوێنینەوە کە بین بە زانا و عالم بۆ بخوێنینەوە کە بەڕاستی فێڵمان لێ نەکەن چونکە لەم سەردەما سەیرەکەی هەموو ژیانمان دزراوە خۆمان نین خۆمانی ڕاستەقینە نین کەواتە بۆی خۆمانی ڕاستەقینە بین بۆ ئەوەی کە هەین هەبین کەواتە پێویستە بەردەوام کتێب بخوێنینەوە. باشە تۆ کە خوێنەری و ئێستاش بینم لە پێشانگای ڕێژەی خوێندنەوە چۆنە بینی لە ناو لای ئێمە تۆ لە نێو هاوڕێکانێ لە نێو خزمەکانێ تا چەند پێت وایە خەڵکی ئێمە خوێنێتەوە؟ ڕاستەکەی ناخوێنینەوە ئەوەشی دەخوێنێتەوە زیاتر بۆ منافەسە خوێنێتەوە زۆر جار کەس لێمە پرسێ دەڵێ ئەوە تۆ چی خوێنەوە تخوا بەڕێز کتێبێکم پێ ناڵێی جوابی فلان کەس باتەوە یان فلان لایەنی مەزەوی باتەوە یان لایەنی سیاسی بداتەوە ئێمە زیاتر بۆ منافەسەی خوێنەوە بۆ خۆ دەرخستنە خوێنینەوە بۆ خودی خۆمان ناخوێن بۆ معریفە و زانستە ناخوێنەوە کە بتوانین داهێنان و گۆڕانکاری دروست بکە لە خۆمان و لە دەوروبەرەکەماندا. باشە پێت وایە هۆکار چییە؟ یانی لەبەر چی ئاوای لێ هاتووە خەڵکی ئێمە تەنها بۆ منافەسە خوێنێتەوە بۆ زیادکردنی ڕۆشنبیری و مەعلومات ناخوێنێتەوە؟ هۆکاری سەرەکی نەبوونی ئامانجە بەڕاستی یانی ئەو کەسانەی خوێنەوە بە ئامانجێکی دیاریکراوی ڕوونیان نییە ئامانجێکی گەورە ئامانجێکی ئینسانی ئامانجێکی مرۆڤایەتی بەڕاستی کەواتە پێویستە ئێمە سێ سێ ئامانجی سەرەکی ئینسان هەیبێت ئامانجێکی ئاینی ئەگەر هەبوو ئەگەر ئامانجی ئاینیش نەبوو سەرچاو قەیچەکە ئاساییە بەڵام با ئامانجێکی نیشتیمانیت هەبێ ئامانجێکی نیشتیمانی نییە قەی ناکا لەبەر هەندێک هۆکار تۆ ئەم ئامانجە نییە سەرچاو باشە زۆر باشە بەڵام با ئامانجێکی مرۆڤایەتیت هەبێ ئینسان ئەگەر ئامانجێکی ئاینی نەبێت ئامانجێکی نیشتیمانی نەبێت ئامانجێکی مرۆڤایەتی نەبێت کەواتەوە بێ لە خۆی بپرسێت چییە؟ باشە مامۆستا تۆ چەند ساڵە خوێنیتەوە ینی گەر باسی ینی بە دیاریکراوی چەند ساڵە؟ وەڵای من من ئەتوانم بڵێم لە پۆلی شەشی سەرەتاییەوە بەردەوام دەخوێنمەوە ئەویش بە بۆنەی کۆمەڵی مامۆساوە نەشرەیەکی وتیان نەشرەیەک دروست بکە لە قوتابخانە وتیان چەند قوتابیەک پێویستە نەشرەیەک دروست بکەن بەڵام من ئەو کاتە وتم هەر خۆم ئەیکەم خۆم زانی شتێکی ئاسانە بەڵام دوای ئەوەی کە ڕۆشتمە ناو ئیشەکەەوە سەیرەکەم جەریدە و گۆڤار و ئەو شتانەم کۆکردەوە کتێبم کۆکردەوە لێوە ئاشنا بووم جیهانێکی زۆر فراوان و گەورە بوو سوپاس بۆ مامۆستایان کە هاوکاریان کردین ئەو کاتە. باشە ئەو کات چۆن بوو کتێبتان ئاوا بە ئاسانی دەستەکەوت ئەو پێشانگایانە هەبوو بێن بە ئارەزووی خۆتان کتێبی بوارەکەی خۆتان دیاری کەن و هەڵیبژێرن و بیخوێننەوە ئەو کات تۆ چۆن کتێبت دەستەکەوت؟ بەڕاستی کتێب خوێندنەوە هەم کەم بوو ئەمە لەلایەک لەلایەکی تریش ماڵی ئێمە ماڵێکی ئاسایی بۆوانە بەڵام کتێب خوێندنەوە ئەو شتانە کەم بووە جگە لەو کتێبێکیش مەکڕی ئەم کردە ناو سەوزە و میوەوە دامەشارد چونکە با کەس چاوی لێ نەبێت چونکە جۆرێک بوو لە عەیبە کەسێک پێی وابێ ئەو کتێبە خوێنێتەوە چییە خوێنێتەوە پێیان وابوو کتێب هەر مەنهەجەکانی قوتابخانەیە بەڕاستی کتێب مەنهەجی قوتابخانە نییە کتێب بەڕاستی دنیایەکی فراوان ئێمە دەتوانین سوودی لێ وەربگرین بەڕاستی باشە تۆ کە خوێنەری کتێبی من لە سۆشیال میدیاکەم پۆستم کرد دوو کۆمێنتم بۆ هات وتیان ئێمە ناخوێنینەوە لەبەرەوەی هەر کاتێک ئەخوێنەوە سەرمان ژانەکە یان سەرمان دێشێت تۆ پێت وایە هۆکاری ئەو سەرێشانە چی بێ ینی خەڵکی ئێمە بۆچی لە کاتی خوێندنەوە سەری یەشێت یەک وتی من زۆرم حەز لێ بەڵام کە دیخوێنمەوە ڕاستەوخۆ سەرم دێشێت تۆ سەرەتاکەی وابوویت ڕاستە بەڕاستی سەرەتا تۆ کۆمەڵێ ماندووە بی تاکەویتە ناو جیهانەکەوە بەڕاستی تۆ سەرەتا نازانی یەکەم کتێب ناناسی یەکەم نازانی هەڵبژاردنی کتێ ئەو کتێبانی کە ئەتەوێ سوودی بۆ تەبێ ناتوانانی کتێبی باش هەڵبژێری بۆی پێویستە لە کەسانی شارەزا بپرسی بەتایبەتی ئەو کەسانەی کە هەستەکەی فکریان لە تۆ نزیکە ئەتوانی سوود لەوان وەربگری چ کتێبێک بخوێنمەوە نەک یەکسەر دەستکەین بە کتێبێکی گەورە من یەکەم جار یەکەم کتێب زانین خوێندمەوە یانی پێ شتێکی کۆمیدی بێ لەوە چێ ئەویش ئەوەیە من جیهانی سۆفیام خوێندەوە من یەکەم جاریش کە جیهانی سۆفیام خۆم زانیم باسی سۆفیەکە بەڵام سەیرەکەم کتێبێکی تەواو فەلسەفیە کەواتە من نەزانی بوو بەڵام دواجار خوێندمەوە یانی دواجار ئەوە وەکو نوکتەیەک بوو لەلام کاتە بێ لە کتێبێک دەست پێکەوە نیە هەر دەستی بێنیان جاری واش ئێمە چاولێکەری زۆربەی کتێبەکانی سەر لەم کتێبخانانە ئەکڕن چاولێکەریە وەڵا فڵان کتێب گرنگە و مهمە بەس وانە یانی زۆر کتێب هەیە ڕیکلامێکی گەورەی بۆ کرێ بەڵام کتێبەکە لەو ئاستی پێویستا نییە کەواتە پێویستە ئێمە بزانین چ کتێبێک هەڵبژێرین چ کتێبێک نەکەی بە تایبەتی ئەو کەسانەی کە شارەزان یان کەسی نزیکە چ دایک و باوک بێت چ هاوڕێ و مامۆستا بێت توان هاوکاری و کەسانە بن کە دەیانەوێت دەستکەن بە خوێندنەوە. خوێندنەوە لە ناو ئێمە چۆن ئەبینی لە نێو میللەتی کورد خوێندنەوە بە چ ڕێژەیەک ڕێژەکەی باشە کەمە تۆ لێی ڕازیت وەکو خۆت؟ بەداخەوە لێی ڕازی نیم. جاران ئێمە لە هەشتاکان هەموو جۆرە بابەتێکمان دەخوێندەوە، لە فەلسەفە ڕابگرە تا دەگاتەوە مێژوو، مێژووی گەلانی ژێردەستە و شۆڕش و بەرخودانەکانی نەتەوە ژێردەستەکان و ئەو نەتەوانەی کە سەردەست بوون، فاکتەرە ئەساسیەکانی سەردەستبوونی وڵاتانی ژێردەستە، ئەوە لای ئێمە زۆر گرینگ بوو و خۆ پەروەردەکردنمان کارێکی گرینگ و بنەڕەتی ژیانی ئێمە بوو. بەڵام بەداخەوە کە دەیبینم ئەمساڵ خراپترە لە پار، پیشانگای نێودەوڵەتی کتاب کراوەتەوە، دەبینم ژمارەیەکی کەم لە خوێندەواران دێن بۆ کڕینی کتێب. هۆیەکەشی بۆ ئەوە دەگەڕێتەوە بەڕای من ئەو لاپەڕە ئەلیکترۆنیانە هەن ئەمە کارێکە کارێکی تریشی ئەوەیە هەر خەڵک ئێستا بە شێوەیەکی گشتی بەرەو خوێندن و بەرەو کتێب خوێندنەوە ناڕوات. پێت وایە ئەم لاپەڕە ئەلیکترۆنیانە شوێنی خوێندنەوەی کتێبیان گرتبێتەوە؟ من مەبەستم سوودەکەیەتی پێت وایە بەقەد ئەو سوودیانە بێت؟ هەرگیز کتێب بایەخی خۆی هەیە، قەت لاپەڕە ئەلیکترۆنییەکان شوێنی کتێب ناگرێتەوە، نەخێر کتێب ئێستاش چێژی خۆی هەیە، کاتێک کتێب دەخوێنیتەوە جیاوازە لەگەڵ لاپەڕێکی ئەلیکترۆنی مەعلوماتێک وەردەگری، بەڵام زۆر جار لەوانەشە لاپەڕە ئەلیکترۆنییەکان شتی زۆر سوودبەخش و گرنگی تێدا بی لەوانەیە لە هەندێک جار لە کتێبەکەدا نەبی، بەڵام مایەی خۆ چێژ وەرگرتن لە کتێب ئەوەیە کاتێک کە تۆ کتێبەکە لەسەر لەسەر سیرەی خۆ دادەنێی کاتێک کە ماندوو دەبی لە کاتی ماندی بوونە لە کاتی ئەوەی کە چێژی لێ وەرگرتووە خوێندوتەوە لە کتێبەکە ئەکەوێتە سەر سینگت و جاران خەومان لێ دەکەوت ئێستاش بەڕای من کتێب ئەو چێژەی خۆی هەرماوە بەڵام بێگومان هەندێک معلوماتی گرنگ زانیاری گرنگ لە لاپەڕە ئەلیکترۆنیەکان هەیە لەوانەیە هەندێک جار لە کتێبەکان هەبێ یان نەبێ. باشە تۆ چەند ساڵە ئەخوێنیتەوە یانی نزیک چەند ساڵە بێت؟ وەڵا لە ڕاستیدا من لە ساڵی 82 ئەخوێنمەوە من ئەو کاتە هەرزەکار بووم خەریکی خوێندنەوەی بووم. باشە باسی ئەو کاتم بۆ بکە ئەو کات چۆن کتێبتان دەزەکەوت تا کتێبێکتان دەزەکەوت چیتان بۆ کتێبە کرد؟ ئەگەر کتێبەکەمان دەست کەوتبایە وامان دەزانی گەورەترین گەنجینەمان دۆزیوەتەوە. ئەوە بێگومان ئەو کتابانەی کە دەستمان دەکەوت کاتێک بە ئیستیعارە وەرمانەگرت پێمان پێیان دەگوت ئیستیعارە کە کتێبێکمان قەرز دەکرد لە شوێنێک بۆ خوێندنەوەی دە ڕۆژی پێدەچوو پ ڕۆژی پێدەچوو خاوەنەکەی ئاگاداری دەکردنەوە بۆ گێڕانەوەی کتێبەکەی زۆر جار ئەوها بوو. کتێبێک زۆر خۆش بوو ینی کە بەدەستەکە زۆر دڵە پێ خۆش بێت تا ئێستاش لە بیرتە ینی لە سەردەمانی کۆن دەستەکەوت بێت. ئەوەی تا ئێستا ئەوەی تام و چێژم لێ وەرگرت بێ و تا ئێستاش چێژەکەی هەر لام مابێ و زۆر خۆشحاڵ بوومە کە دەستم کەوتووە فەلسەفە بووە شۆڕشەکانی گەلانی ژێردەستە بووە. و شۆڕشی نیکاراگوا و کوبا و شۆڕشی شۆڕشی بەشە مێژووەکان زیاتر بەڵێ مێژوو زۆر گرنگ بووە لای ئێمە چونکە دەمانویست ئێمە مێژوو بخوێنینەوە کاتێک کە مێژوو ئەخوێنێتەوە پەند لە مێژوو وەردەگرین و هەوڵ دەدەین خاڵە لاواز و خاڵە گەشەکانی سەرکەوتنی ئەو گەلە ژێردەستانە چی بووە بۆ ئەوەی ئەمە لە مەیدانی پراکتیکدا لە بزاڤی ڕزگاری خوازی گەلە ستەمدیدەکەمان ئێمەش بەکاری بێنین. خۆشەویستانم ئەوەی گوێبیستی بووم پەیامی بەشێک لە خوێنەران و هاوڵاتیانی شاری هەولێر بوو کە باسیان لە هۆکاری نەخوێندنەوە کرد و من لە سۆشیال میدیاکەی خۆم پۆستێکم کرد و دەمهەوێ ئێستاکە کۆمێنتی ئەو friend انەتان بۆ بخوێنمەوە بزانە ئاخۆ ئەوان ئاماژە بە چی دەدەن و هۆکار چییە کە خەڵکی ئێمە ناخوێنێتەوە. یەکێک بە ناوی گوڵاڵە سلێمان نووسیوێتی خەڵکی ئێمە بەداخەوە سەرقاڵن بە شتانێک کە کەم بایەخن و کاتەکانیان بە هەدەر دەدەن بە شتانێک کە جێگای داخە و هەروەها بەکارهێنانی تۆڕە کۆمەڵایەتیەکان بە شێوەیەکی سنوور بۆ سنووریان بۆ دانەناوە و هەروەها خۆشنەویستنی کتێب گوڵاڵە سلێمان بە هۆکاری سەرەکی نەخوێندنەوە دادەنێ. گەنجێکی تر بە ناوی ئیلهام تەحسین نووسیویەتی، کردنەوەی ئەو هەموو کردنەوەی ئەو هەموو مەکتەب و قوتابخانە ئینگلیزیانە و گرنگی نەدانیان هیچ بە زمانی کوردی و کتێبی کوردی ئەمە بە هۆکاری سەرەکی نەخوێندنەوە دەزانم. گەنجێکی تر بە ناوی محەمەدی خانەیە نووسیویەتی، گەنجی ئێستا هەتا گەنجی ئێستاکە هەتا پۆبجی و ئەتاری و ئەو شتانە هەبێ بۆچی بخوێنێتەوە و گرنگی بە خوێنەوە بدا ئای لە دەردی کورد. گەنجێکی تر بە ناوی دیار جەمیل نووسیویەتی وەڵاهی مەجالیان نییە کاکە ئەو خەڵکەیە لە ڕووی دەروونیەوە زۆر نائارامە و هۆکاری دەروونیە کە خەڵکی ئێمە گرنگی بە خوێندنەوە نادات. ئەوە کۆمێنتی بەشێک لە هاوڕێیانی فەیسبوک و سۆشیال میدیا بە گشتی بوو ڕێی ئەوان بوو لەسەر نەخوێندنەوە من پەیامی زیاتری هاوڵاتیان بۆ ئێوەی خۆشەویست دەگوازمەوە لە نێو پێشەنگای کتێب بزاناخۆ هۆکار چییە خەڵکی ئێمە کەم دەخوێنێتەوە و کەمتر گرینگی بە خوێندنەوە دا بینەرمان بن و لەگەڵمان بن گوێبیستی ڕێی جیاوازتر بن. کە گەنج کە پارەی لە بەرچیدا نەبوو ڕەوشی ژیانی خۆش نەبوو بیر لەوەی ناکاتەوە کتاب بخوێنێتەوە بیر لەوەی دەکات دەکاتەوە چۆن بژێوی ژیانی دابین کات. کە سیستەمێکی تەندروستی دەبوو ئەو کات ئەتوانی گەنجێکی خوێنەر قوتابیەکی خوێنەر پێ بگەینی. بۆ ئەم نەخوێنەوە کە بین بە زانا و عالم، بۆ بخوێنەوە کە بەڕاستی فێڵمان لێ نەکەن، چونکە لەم سەردەمە سەیرەکەی هەموو ژیانمان دزراوە. خودی سیستەمی خوێندن لە کوردستاندا بە تایبەت بە شێوازێکە ئیعتیماد دەخاتە سەر دەرەجە، ئیعتیماد ناخاتە سەر فێربوونی تاکەکان. وەڵا نزیکەی هەشت بۆ نۆ کتێب. یەکەمین جارتە بێ پێشەنگای لەو ساڵ؟ ئەم ساڵ سێمین جارە. سێ جار هەر جارێ هەموو جارێک کتێبت کڕیوە؟ هەر سێ جاری هاتم بۆ کتێب کڕین. پێچی خوێنەرێکی باش بێ بەهۆی بەرزبوونەوەی ڕێژەی کتێبەکانت بێ. ئەتمەن بێگومان ناتوانم بڵێم خوێنەرێکی زۆر زۆر جدیمە چونکە خوێنەری جدی دەبێت کاتێکی زۆری خۆی تەرخان بکە بۆ خوێندنەوە بەڵام تا ڕادەیەکی باشیش دەخوێنمەوە. سەرکەوتوو بی. باشە تۆ چەند هاوڕێت هەیە یانی بە نزیککراوەی نزیک چەند هاوڕێت هەیە؟ بە نزیککراوی هەشت بۆ نۆ هاوڕێم هەیە ئەوانەی کە لە من نزیکن. باشە لەو هاوڕێیانەت چەندیان کتێب دەخوێننەوە وەکو تۆ هاوڕێی کتێبن؟ دوو تا سێ دانەیان خوێنەرن ئەویش خوێنەری وەک وەکو خۆم با بڵێین نەک خوێنەری زۆر جدی چونکە بەڕاستی خوێنەری جدی ئەوەیە کە بەشێکی زۆری کاتەکانی خۆی بۆ کتێب تەرخان بکا. باشە بۆ یانی ئێمە خوێنەرمان زۆر زۆر کەمە لە چینی گەنج لە چینی پیر لە هەموو چینەکان خوێنەرمان زۆر زۆر کەمەوە وردە وردە خوێنەر بەرەو کەمیش دەچی هۆکارەکەی بۆچی دەگەڕێنیتەوە تۆ وەکو گەنجێک؟ بەخۆی لای ئێمە سەرەتا خوێندنەوە نەبووەتە کەلتور ئەمە کێشەیە ئێمە بەشێکی هەمووی لە تەمەنێکی بابرێن درەنگ دەست بە خوێندنەوە دەکە کە دەستش بە خوێندنەوە دەکە ئەو خوێنەرە جدێنی ینی کتێبێ خوێنتەوە واز دێنێ یان کتێبێ خوێنتەوە لە نیوەی نیوەی کتێبەکە بێزارە بێ فڕێدا لەبەرەوەی ئەمە کار نەکراوە لە تەمەنێکی بچووک لە قوتابخانەکان ڕا بە سیستەم کار نەکراوە بۆ ئەوەی گەنج ئێمە مناڵی ئێمە خوێنەر بێتن ئەو کات ئەتوانێ ڕۆژانە بەردەوام ئەگەر کاتێکی زۆریش نەبێ لانی کەم ئەتوانێت لەو کاتەی هەیتی لە 24 ساعت کاژمێرێکی بۆ تەرخان بکە سەبر سەبر ئەو کات بە گوێرەی بەرزبوونەوەی تەمەنی ئەبێتە کەسێکی خوێنەر و خوێندنەوە لای ئێمە نەبووتە کەلتور هێشتان ئەکرێ کار لەسەر ئەوە بکەین کە خوێندنەوە سەرەتا خوێندنەوە بکرێتە کەلتور اینجا هەوڵ بدەین خوێندنەوە خۆشەویستەوە چۆنە بێتە کەلتورە بێ کێ هەوڵی ئەوە بدا کە خوێندنەوە لە نێوێمە بک بە کەلتور گەر کەنجەکان من پشت لە کتێب بکەن خۆتان زانن خوێنی باڵا وەزارەتی پەروەردە هەموو پشتیان لە کتێب کردووە باش ئێمە چۆن خوێندنەوە بکەین بە کەلتور سەرەتا ئەمە پێشەوە بۆ بە کەلتورکردنی خوێندنەوە پێویستمان بە سیستەمەکی تەندروستی پەروەردە و خوێنی باڵا هەیە کە بەداخەوە لە قەیرانە خۆی هەموو قەیرانەکانی ئێمە لەوێوە سەر هەڵەداتەوە کە ئێمە نە سیستەمێکی تەندروستمان هەیە لە وەزارەتی پەروەردە نە سیستەمێکی تەندروستمان هەیە لە وەزارەتی خوێندنی باڵا بۆ قوتابیانی قوتابخانەکان و زانکۆ و پەیمانگاکان ئێمە سەرەتا ئەبێ ئەو سیستەمە چاککەینەوە بۆ ئەوەی سیستەم کە سیستەمێکی تەندروست دەبوو ئەو کات ئەتوانی گەنجێکی خوێنەر قوتابیەکی خوێنەر پێ بگەینی. باشە یەکێک لە گەنجەکان وتی من بەهۆی ئیش و کارەوە یان بەهۆی کاسبیەوە ناتوانم بخوێنمەوە تا چەند پێت وایە خوێندنەوە ڕێگر دەبێت لە بەردەم کاسبی و ئیش و کاری شخصی خۆت و بەڕێوەبردنی یعنی ژیانێکی سەتایی بۆ خۆت؟ دەکرێت لە کەسێک بۆ کەسێکەوە بگۆڕێ بەڵام کەسێک کەم ئامانجی خوێندنەوە بێ ئەتوانێ لە 24 کاتژمێر ئەگەر 6 کاتژمێر یان 8 کاتژمێری بۆ کارەکەی بیتن ئەگەر چوار کاتژمێر بۆ پێنج کاتژمێری بۆش خەو بێتن ئەتوانێت کاتژمێرێک ئەگەر هیچ نەبێلانی کەم ئەتوانێت کاتژمێرێک بۆ خوێندنەوە دابنێ بەڵام ئەگەڕێتەوە سەرەوەی ئایا ئەو کەسە چەند ئامانجی ئەوەیە بخوێنتەوە ئایا خوێندنەوە بە ئامانجی گرتویان تەنیا وەکو ئارەزوێک لە هەفتەیەکدا ئەگەر بابرین ئەو کەسە نەتوانێت ڕۆژانەش بخوێنێت ئەتوانێت بابرێن لایەنی کەم لە هەفتەی ڕۆژێک چەند کاتژمێرێک خوێندنەوە بکە. تۆم بینی خەریکی کتێب خوێندنەوە بووی، نێوانت چۆنە لەگەڵ کتێب خوێندنەوە؟ سەرەتا بەخێراتنان دەکەم بەناوی خوای گەورە مێهرەبان خێراترین کەڵاکەتان دەکەم بەڕاستی خوێندنەوە شتێکی زۆر تایبەتمەندە لای من دار نەبڕاومیش هەر لەوەتەی دەستم بە خوێندنەوە کردووە لەوانەیە 15 ساڵ پێش ئێستا 20 ساڵ پێش ئێستا من هەر خەریکی کتاب خوێندنەوە دانەبڕم بۆ ماوەی کورت دابڕاوم بەڵام هەر دۆست و هاوڕم لەگەر کتاب خوێندنەوە. باشە من تەوەری ئەم جارەم باسیەوە کەم خەڵکی ئێمە زۆر کتێب دەخوێنێتەوە تۆ لە خۆت چەند هاوڕێت هەیە؟ بەخوا هاوڕێ زۆر کە من کتێب بخوێننەوە لەو سەردەمە لەبەر فەیسبوک و ئێمێڵ و ئەتەرنێت و ینی هۆکاری سەرەکی هۆکاری سەرەکی نەخوێندنەوە ینی نەخوێندنەوەی کتێب بۆچی دەگەڕێنیتەوە تۆ؟ هۆکاری سەرەکی گرنگی نەدان بە سوودەکانی کتێبە بەڕاستی ئەوەی سوودەکانی کتێب زانی چەند گەورەیە و چەند دۆستەکی هەمیشەیە قەت ناتوانێت دەستبەرداری کتێب بێ بەڵام هۆکارەکەی ئەوەیە نازان سوودەکانی چیە نازان بیکەنە هاوڕێی خۆیان هاوڕێی ژیانیان بەرنامەی ژیانیان. خەڵکی ئێمە مەبەست ئەوەیە خەڵکی ئێمە ئاشنا نەکراوە بە کتێب ئەدی ئەمە ئەو هەموو قۆناغی خوێندن 16 ساڵ خوێندن 12 ساڵ خوێندنی ئامادەی ئەی لێرەوە فێرە چی کراوە بە ڕای تۆ؟ خەڵکی پێشوو باشتر بوون بۆ خوێندنەوە لە خەڵکی ئێستامان لەبەر هۆکاری ئەنتەرنێتی زیاتر دەیگەڕێنمەوە بازاڕی ئاڵۆز و شتی ینی ڕیکلامی بەڕاستی خەڵک هەمووی مەراق و خۆشەویستیان بۆ شتی ڕیکلامیە ئەوەی سوودەی لە کتێب هەیە بە دە ساڵیش ناتوانی لە ئەنتەرنێت و شتی وا دەریبێنن. باشە باست لەوە کرد گوتت نزیک 15 ساڵ پێش ئێستا کتێبم دەخوێندەوە 15 ساڵ پێش ئێستاکە چۆن کتێبێکتان دەزەکەوت ئاوا مەعرەزەیەکی گشتی هەبوو بێن کتێبی کوردی تیا هەڵبژێرن و بە ئارەزووی خۆتان کتێبتان دەزەکەوت یان باسی ڕووداوێکم بکە لە ژیانێک کە کتێب بە زەحمەت بەدەست گەیشتبێت. بەڵێ بەخوا ئەو کاتی کتێب زۆر زۆر بە زەحمەت بوو جاروبار لە گوندی بووین ئەو کاتی هەر دەگەڕاین هەتا کتێبێکمان دەست دەکەوت بە چەند مانگی لامەم جار هەبوو سێ جار چوار جار ئەو کتێبەم دەخوێندەوە لەبەر ئەو کتێب کەم نەبوو بەدەستم گات زۆر کەم و ئێستاش ئەوەندە زۆرە قەدری نازانین قەدری نازانین کاتەکان بەدەست ناکەوی ئێستا کات زۆر سەرقاڵ بوو خەڵک ناتوانانی کاتەکان استغلال بکە بۆ خوێندنەوەی کتابەکان کات زۆر کەمە ئەو کاتی خۆزگە دەخوازم بۆ کاتی پێشوو. باشە تازە گەنجێکم دوان وتی ئێمەی گەنج بۆیە کتێب ناخوێنینەوە یان بەشێک لە گەنجان بۆیە کتێب ناخوێننەوە قەیرانی دارایی بە هۆکاری یەکەم دانا تۆ پێت وایە قەیرانی دارایی کاریگەری لەسەر خوێندنەوەی کتێب هەبێت؟ نەخێر قەیرانی دارایی هۆکار نییە بۆ ئەوەی کتێب نەخوێنیەوە هیچ هۆکارێک نییە قەیرانی دارایی کێشەیەکی دیکەیە ڕاستە سەرقاڵت دەکا مێشکت مەشغوڵ دەکا فیکرت ئاڵۆز دەکا نەتوانی کاتی خۆتی لێ سەرف بکەی بەڵام ئەگەر بتوانی دۆستایەتی لەگەڵ کتێب بدۆزیەوە هیچ قەیرانێک ناتوانی داتبڕێنی لە کتێب. باشە کۆتا پرسیارم ئەتۆ کتێب دەخوێنیتەوە کتێب خوێندنەوە کاتت لێ دەگرێ واتە تۆ یانی یەکێک لەوانە وتی کاکە من پێویستە ئیش بکەم ینی کە ئیشەکەم بۆیە کتێبم بۆ ناخوێنرێتەوە کتێب خوێندنەوە ئەوەندە کاتت لێ دەگرێت کە تۆ بە ئیشەکانە ڕانەگەی؟ ڕەنگە لای هەندێک کەس وابی بەڵام لای من نا، کتێب خوێندنەوە کاتەکانم چێژم پێ دەبەخشێ، ئەو کاتەکانی سەرقاڵم مێشکم مەشغوڵە یان غەمبارم ئەو کاتانەی کتێب دەخوێنمەوە ئارام دەبمەوە مێشکم دێتەوە سەرەخۆ و دڵم پێ مرتاح دەبێ. سپاس. کە گەنج کە پارەی لە بەرچیدا نەبوو ڕەوشی ژیانی خۆش نەبوو بیر لەوەی ناکاتەوە کتاب بخوێنیتەوە بیر لەوەی دەکات دەکاتەوە چۆن بژێوی ژیانی دابین کات. کە سیستەمێکی تەندروستی دەبوو ئەو کات ئەتوانی گەنجێکی خوێنەر قوتابیەکی خوێنەر پێ بگەینی. بۆ نەخوێنەوە کە بین بە زانا و عالم بۆ بخوێنەوە کە بەڕاستی فێڵمان لێ نەکەن چونکە لەم سەردەمە سەیرەکەی هەموو ژیانمان دزراوە. خودی سیستەمی خوێندن لە کوردستاندا بە تایبەت بە شێوازێکە ئیعتیماد دەخاتە سەر دەرەجە، ئیعتیماد ناخاتە سەر فێربوونی تاکەکان. ماشەڵا کتێبێکی زۆری کڕیوە زیاتر کتێبەکانە لە چ جۆرێکن؟ زیاتر لایەنی پەروەردەییە و هەندێک لایەنی دینی ئەوانەی لەگەڵ ئیعجازی زانستی و شارستانێتی ئیسلامی ئەو بابەتانەیە. ئەبینم زۆرە یانی بە نزیککراوەی نزیک چەند کتێبە؟ وەڵا زۆرە. خەڵک خەڵک بە عەلاگە ئەکڕێت تۆ بە عەرەبانە کڕیوتە. ئەخر خۆی ئەوە مەجال دەرفەتە هەندێک شتێ دەرفەتە بە تابەت پێشانگایەکی ئاوا لەوانەیە زۆر جار هەڵنەکەوێتەوە لە من لە ڕێگەی دووریشەوە هاتووین یعنی هەر کاتوی ئیسفادەیە بکەی باشە. باشە من لە تەمەری تەوەری ئەم جارم باسی خوێندنەوە ئەکەم یعنی خەڵکی ئێمە گەنجانی ئێمە ئەبینی ئەو کەسانێک کە لە تەمەنی ئێوەن ئێوەش گەنجم بەس تۆزێ تۆزێک گەنجیتان گەنجیتان تێپەڕداوە ینی زۆر کەم ئەخوێننەوە هۆکاری نەخوێندنەوەی کتێب هۆکاری نەخوێندنەوە لە کۆمەڵگەی ئێمە تۆ هۆکارەکەی بۆچی دەگەڕێنیتەوە؟ هۆکارەکان فرە لایەنە یعنی هەندێکی پەیوەندی بە خودی کەسەکانەوە هەیە هەندێکی پەیوەندی بە ژیانەوە هەیە هەندێک پەیوەندی بە دەوروبەرەکەتەوە هەیە یەکێک لەو هۆکارانەی کە خودی تاکەکان لە پەروەردەکردنی تاکانەوە ئێستا ئێمە کۆمەڵگای کوردی بە تایبەت کۆمەڵگەیەکە دوور لە کتێب پەروەردە کراوە یعنی لە عایلەکاندا ببینە دایک و باوک زۆر جار نەخوێندەوارە یان زۆر مەیلی بەلای خوێندندا نییە ئەوانە تەسیر دەکات خودی پەروەردەکردنەکە و هۆکارێکی تر بژێوی ژیانە یعنی لەم قەیران و وەزعی ئێستادا بە تایبەت گەنجان تەنانەت هۆکارێک نادۆزنەوە سەبەبێک نادۆزنەوە کە مەعیشەتی ژیانیان پێ پەیدا بکەن جا چ جا ئەوەی کە بچن کتێب بکڕن و مەجالی خوێندنەوە و ئەو شتانەیان هەبێ یعنی ئەوەش تەسیرێکی قەیرانی ئابووری و ئەو وەزعی سیاسی کە بەرپرسەکان هێناویانەتە کایەوە ئەوە هۆکارێکی دیکەیە. و دەوروبەرەکەش بە هەمان شێواز خوێندنگا و تەربیەتەکە پەروەردە لایەن سلکی پەروەردە بە هەمان شێواز ئەوان هەمووی تەسیریان دروست کردو کە خەڵک بە تایبەت گەنج دوور کەوێتەوە تەکنەلۆژیا بە هەمان شێواز هۆکارەکان زۆرە. باشە ئێمە دەڵێین ینی بەشێکی زۆری هاوڵاتیان دەڵێن پەروەردە یعنی یەکێکە لە هۆکارەکان تۆ پێت باشە پەروەردە چی بکا بۆی خوێندنەوە لە منداڵیەوە بکا بە کەلتور؟ خۆی کێشەکە لەوەدایە خۆی کە تۆ دەڵی پەروەردە مامۆستاکان دەگرێت مامۆستاکانیش تاکەکانن کاتێک کە مامۆستاکان خۆیان دوور بن لە خوێندنەوە تەربیەکەتانیش بە هەمان شێواز خوێندکارەکان ناتوانێت ڕابێن لەسەر خوێندنەوە و جگە لەوەش خودی سیستەمی خوێندن لە کوردستاندا بە تایبەت بە شێوازێکە ئیعتیماد دەخاتە سەر دەرەجە ئیعتیماد ناخاتە سەر فێربوونی تاکەکان یان ئاڕاستەکردنی گەنجان پەروەردەکردنەکە زۆر ئیهمال کراوە. باشە تۆ پێت وایە زۆر دووسێ جار ئاماژەت بە ژینگەی دەوروبەر کرد ینی ژینگەی ئێمە باشە تۆ پێت وایە منداڵەکەی تۆ کە لە نێو هەموو کتێبە گەورە بێ کەسێکی خوێنەوار دەرەچێت؟ خۆی تۆ ئەوەی لە سەرتە ڕێنمایی کردنە هەوڵدانە لەگەڵی حتمەن حتمەن تۆ کە منداڵ لە ئەوەلەوە پەروەردەیەکی باشت کرد لەوە کە بینی باوکی دەخوێنێتەوە کە بینی برای دەخوێنێتەوە کە سوکاری دەخوێنێتەوە تەسیرێک لەسەر ئەو دروست دەکات حەزێک بەلای ئەو دروست دەبێت وە جگە لەوە ئێستا سیرکە لێرانە چەندەها بابەت هەیە تابەتە بە منداڵان دەتوانی لە سەرەتاوە ئاراستەیان کەی بەوانە سەرنجی ڕابکێشی وە خوێندنەوە کە لە سەرەتاوە وەکو حەزێک دروستت کرد لە دڵی منداڵەکەتدا یان لە دڵی خوشک و براکەتدا بەو شێوازە ئەویش ڕێڕەوی تۆ دەگرێت لەوانەشە بەهۆی دەوروبەرەکەیەوە ڕەفیقێکەوە یان بەهۆی دواتر لە مستەقبەلدا ڕێڕەوی بگۆڕێت و بە گوێی تۆ نەکات بەڵام ئەوەی گرنگە ئینسان لە پەروەردەکردندا درێغی نەکات. باشە بە کورتی ینی بە چەند وشەیەک خەڵکی ئێمە زۆر جار پرسیارەکە ئەڵێ بۆ بخوێنمەوە ینی لەبەر چی بخوێنمێ بە هەولێرەکەی خۆمان دەڵێ لۆ بخینمەوە. ئاخر ئەوە نیە پێت دەڵێم چی ئەوەی کە باسمان کرد بێ ئومێدبوونی خەڵک یعنی ژینگەی سیاسی دەوڵەت تەسیر دەکات لەسەرەوەی کە تاکان چۆن ڕفتار بکەن یعنی کیانی سیاسی تەسیر لە هەموو بوارەکانی ژیان دەکات بەڵام من مەبەستمە تۆ وەڵامی ئەو گەنجەیە بدەیتەوە یعنی ئەو لەبەر چی بخوێنێتەوە خۆی زانی چۆنە ئێستا بۆ نمونە لانی ئینسان کە بیری فراوان بوو یعنی خوێندنەوە بیرت ڕۆشن دەکات کە تۆ بیرت ڕۆشن بوو لەوانەیە لە هەر کاتێکدا بێت ئێستا بۆ لەوانەیە من کە ئەو کتێبەی دەخوێنمەوە ئیختیساسی خۆم نەبێ ئیختیساسی خۆم لە بواری پزیشکیە بەس کە ئەو بوارەی تر دەخوێنمەوە لەوانەیە سبەی ڕەفیقێکم کەسوکارێکم لە بوارێکدا پێویستیەکی هەبێت دەتوانی قسەی بۆ بکەی ڕوونکردنەوەی بۆ بکەی ئاراستەی بکەی یعنی ژیانی خۆت یعنی ژیانی ئینسانەکان فرەلایەنە من کە وە نمونە ژیانی لایەنی من پزیشکیە ژیانی من تەنها پەیوەندی بە پزیشکیەوە نییە لایەنی کۆمەڵاتی تێدەکەوێت لایەنی ئاینی تێدەکەوێت لایەنی ئابووری تێدەکەوێت هەموو لایەنەکانی تر پێویست دەبێت بۆ ئینسان کە سەقافەتی گشتی هەبوو دەتوانێت باشتر تەعامول کات لەگەڵ دەوروبەری و جگە لەوەش کێشەکانی خۆی و دەوروبەرەکەشی چارەسەر بکات. سپاس دەکەم بەخێرهاتن دەستی ئێوەش خۆش. چونکە باشە تۆ وەکو خوێنەرێکی مێژوو من زۆر جارم شتێ لە قوتابیانە پرسم ئەڵێن ئێمە بۆچی مێژوو بخوێنین مێژوو هیچ سوودێکی نییە تۆ وەکو خوێنەرێکی مێژوو چۆن جوابی ئەو کەسانە دەیتەوە کە ئەڵێن مێژوو شتێکی یانی ئەوەنە سوودی نییە بۆ خوێندن؟ لە ڕاستیدا من ئیختیساسم ئینگلیزیە ئیختیساسم زمانی ئینگلیزیە بەڵام من هەمیشە مێژوو بە ئینگلیزیە خوێنمەوە لەبەر ئەوە مێژووم بن پێم وایە یەکێک ئەگەر شارەزای مێژوو نەبێ ناتوانێت داهاتوو خۆی بینا بکە داهاتوو لەسەر مێژوو بیناکرێت چونکە ئەگەر تو مێژووی گەلەکەی خۆت نەزانی و ئێش و ئازارەکەی نازانی و خاڵە سلبیاتەکانی نازانی خاڵە لاوازەکانی نازانی و ئەلتەرناتیڤ بۆ خاڵە لاوازەکان و خاڵی گەشت نایکەی بە ئەلتەرناتیڤ بۆ خاڵە لاوازەکانی بێگومان ئەوەی مێژوو نەخوێنێتەوە بڕوا ناکەم هیچ لە سیاسەت تێبگە و لە سیاسەتیش هیچ لێی بزانێت. باشە وتم مامۆستای ئینگلیزیشم پرسیارێکی ترمان بۆ هاتووە لە یەکێک لە سۆشیال میدیاکان کۆمێنتێک نووسراوە سەبارەت بە تەوەرەکەم نووسیوێتی ئەم قوتابخانە ئینگلیزیانەی کە ئێستا دروست بوو منداڵان لە یەک ئیتیدایەوە دەنێرن بۆ قوتابخانە ئینگلیزیەکان دەبێتە ئەوەی هۆکاری ئەوەی کە قوتابیانمان دوورکەونەوە لە کتێبە کوردیەکان تا چەند پێت وایە ئەم کۆمێنتە ڕاستە؟ لە ڕاستیدا هەر فێرخوازێک، هەر خوێندکارێک بیەوێ بخوێنێ دەبێ جار یەکەم زمانی دایک مومارەسە بکا، زمانی دایک بخوێنێ و هەر یەکێک زمانی دایکی بە ڕەوانی نەزانێ ناتوانێ زمانێکی بیانی بە ڕەوانی بزانێت. کاتێک تۆ translation دەکەی، کاتێک تۆ وەرگێڕان ئەکەی، بێگومان ئەو مامۆستایەی کە دەیەوێ فێری translation ت کا، ئەگەر شارەزای زمانی دایکی خوێندکارەکە نەبێ و شارەزای زمانی دووەمیش نەبێ کە زمانی ئینگلیزییە، بێگومان ئەو خوێندکارەش قەت سەرناکەوێ و ئەو فێرخوازە سەرناکەوێ بۆ translation هەمیشە ئەو مامۆستا ئینگلیزیە ئەبێ ئینگلیزی و کوردیەکەی یا ئینگلیزی و عەرەبیەکەی بە هەر حاڵ یانی زمانی ئینگلیزی و زمانی ڕەسەنی دایکی وەکو یەک بزانێ چونکە ئەگەر زمانی ڕەسەنی دایکی خوێندکارەکە نەزانێ و بەراوردی نەکە لەگە زمانی ئینگلیزیە بێگومان ئەو ئەو خوێندکارە نابێتە translator ێکی سەرکەوتوو یان نابێتە interpretation ێکی interpret ێکی سەرکەوتوو interpreter کاتێک سەرکەوتوو دەبێ ئەگەر زمانی دایک و زمانی بیانی بزانێ و translator کاتێک سەرکەوتوو دەبێ ئەگەر زمانی بیانی و زمانی دایکی دایکی خۆی زمان ڕەسەنەکەی خۆی باش بزانێ چونکە native speaker کاتێک native speaker ە لە زمانەکەی خۆی native speaker ە بەڵام تۆ بتانی ئامۆژگاریت بۆ ئەو دایک و باوکانەی کە منداڵەکانیان دەنێرن بۆ قوتابخانە ئینگلیزیەکان ئەوەیە کتێبی دەرەکیان بۆ بکڕن و بەردەوام لەگەڵی بن بۆی زمانی خۆی لەبیر نەچێتەوە؟ بێگومان داواکاریم لەسەر هەموو بۆ هەموو دایک و باوکەکان ئەوەیە هەموو خوێندکارەکانی خۆیان هەموو ڕۆڵەکانی خۆیان هەوڵ بدەن بە ڕەوانی فێری زمانی دایکیان بکەن ئینجا ڕەوانەی خوێندنی ئینگلیزیان بکەن یا هەر زمانێکی تر ئینگلیزیە فەرەنسی ئەڵمانیە هەر زمانێکی ترە تاکو ئەوە فێری زمانی دایک نەبێ فێری زمانی ڕەسەن نەبێ بێگومان نابێتە ئەوەی ببێتە پرۆفیشناڵ لە وەرگرتنی زمانێکی ترە. زۆر سپاست دەکەم. سپاست دەکەم لە کاتم گرتمەوە. خۆشەویستانم ئەوەی گوێبستی بوون بەشێک لە ڕا و سەرنجی خوێنەران بوو لە پێشانگای کتێب لە شاری هەولێر کە بەشێکی زۆری پێیان وایە هۆکاری سەرەکی بۆ قەیرانی دارایی و سۆشیال میدیا و و ڕۆشنبیری تاگەگەڕێنەوە بەشێکیان پێیان وایە ئەم سۆشیال میدیای کە ئێستا کورد بە شێوەیەکی بەربڵاو بەکاری دێنێ ئەمە هۆکاری سەرەکیە و لە چەند لێدوانێک ئاماژەیان بەوە کرد ئەم یاریە ئەلیکترۆنیانەی وەکو PUBG و یاریە ئەو یاریە ئۆنلاینانەش هۆکاری سەرەکین بۆ ئەوەی تاکی کورد دوور بکەوێتەوە لە خوێندنەوە و ئەوەی لای من زۆر گرنگ بوو و بێگومان ئەمەیان گرنگترینیانە هۆکار شوێنی جوگرافیە ئەو کەسەیە کە تێیدا گەورە دەبێت ئەگەر شوێنی جوگرافیەکەت شوێنی جوگرافیەکی نەخوێندەوار بن بە مەبەستی ئەوەی ناکە نازانێت بخوێنێتەوە بەڵکو مەبەستێک کە ئەو کتێب ناخوێنێتەوە بێگومان تۆش نەخوێندەوار دەدەچی خۆشەویستانم هیوام وایە هەمومان کەش و هەوایەکی خوێنەوار بۆ منداڵەکانمان و بۆ دەوروبەرمان بڕەخسێنین بۆی ئێمەش خوێنەوار دەچین ئەڵقەی ئەمجارەی بەرنامەی پەیامی تۆم پێشکەش کردن تا ئەڵقەیەک تر و بەرنامەیەکی تر بە ئێوەی خۆشەویست شاد دەبمەوە سڵاو و ڕێزی عیمرانی پێشکەشکار و یونس عەبدوڵای کامێرەمانتان لێبێ تا ئەڵقەیەک تر بە ئێوەی خۆشەویست شاد دەبمەوە بەخوای گەورەتان دەسپێرم خواتان لەگەڵ.